سڵاوتان لەبێت فێرخوازان لەوانەیە ئەمڕۆماندا باسی جۆرەکانی کەڕوو دەکەین. کەڕوەکان دەکرێن بە چوار کۆمەڵەوە: کەڕوە پیتگۆڕکەکان، کەڕوە تورەکەییەکان، کەڕوە پاڵپشتیەکان یان پشتگیریەکان، کەڕوە ناتەواوەکان. ئەمە وێنەی کۆمەڵێک لە جۆرەکانی کەڕوە، واتە ئێمە چوار جۆری سەرەکی لە کەڕوەکانمان هەیە. یەکەمیان کەڕوە پێتگۆڕکەکان. ئەو کەڕوانە کە لە خاکدا دەژین و شیکەرەوەن، هەندێکیان کەڕووی مشەخۆرن، بە ڕێگەی توخمانە و ناتوخمانە زۆر دەبن. کەڕوە پیتگۆڕکەکان جیاوازن لە کەڕوەکانی تر، دوو ڕێگەی زۆربوونیان هەیە: توخمانە و ناتوخمانە. کەڕوە پیتگۆڕکەکان جۆرە کەڕوویەکن هەڵدەسن بە شیکردنەوەی ئەو خۆراک و گیانەوەرانەی کە پەشماوەکەیان لە خاک بەجێ دەمێنێت. گەندەکەڕوو: گەندەکەڕوو کەڕوویەکە لە خوریان لەلۆکە دەچێت. گەندەکەڕوو یان کەڕوونان جۆرێکە لە کەڕوە پێتگۆڕکەکان. ئەگە سەیری بکەن، ئەمە وێنەی کەڕوویەکە لەسەر میوەیە، ئەمەش وێنەی کەڕوویەکە لەسەر نانە. هەردووچیان جۆرێکن لە کەڕوە پێتگۆڕکەکان و پێیان دەوترێت گەندەکەڕوو. کەڕوە تورەکەییەکان ئەمانیش جۆرێکن لە کەڕوەکان، دەکرێن بە سێ کۆمەڵەوە: کەڕووی هێشوودار، دوومەڵان، هەوێن. ئەمانە هەریەکان کەڕووی تورەکەین. کەڕوە تورەکەییەکان بە ڕێگەی توخمانە و ناتوخمانە زۆر دەبن. لە ڕێگەی توخمانەدا ئەم تورەکانە لە ناویاندا کۆمەڵە سپۆر هەیە. سپۆرەکان لە ناو تورەکەکاندا لە بارودۆخی گونجاودا گەشە دەکەن و دوای هەریەکەیان دەبن بە کەڕوویەکی هێشوودار. ڕێگەی دروستبوونی هەوێن: هەوێن یەکێکە لە کەڕوە تورەکەییەکان، کەڕوویەکی تاخانەیە. زۆربەی کەڕوە تورەکەییەکان فرەخانە، بەڵام هەوێن یەکێکە لەو کەڕوانەیە کە کەڕوویەکی تاخانەیە. سەرەتا ناوچی هەوێنەکە قەبارەکەی گەورە دەبێت. دواتر گۆبکەیەک لە کەڕوەکە جیا دەبێتەوە. ناوکەکە دەکرێت بە دوو بەشەوە. گۆبکەکە لە خانەکە جیا دەبێتەوە، دەبێت بە کەڕوویەکی نوێ. واتە هەوێن یەکێکە لەو کەڕوانەی بە ڕێگەی گۆبکەگرتن زۆر دەبێت. گرنگی کەڕوە تورەکەییەکان: یەکەمیان کەڕوە تورەکەییەکان کۆمەڵە گرنگیان هەیە لە ژیان و ڕۆژانەماندا. هەوێن لە دروستکردنی ناندا بەکاردەهێنرێت. ئەمە خەمیرەیە. ئەم خەمیرە بۆ دروستکردنی نان بەکاردەهێنرێت. دوەمیان سەرچاوەیەکن بۆ دژەتەن. دژەتەن واتە کۆمەڵە دەرمانیان لە دروست دەکرێت بۆ لە ناوبردنی بەکتریا و زیندەوەرە وربینەکانی تر. سێیەمیان دوومەڵان و هێشوودارەکان سەرچاوەیەکی گرنگن بۆ خۆراک. دوومەڵان و هێشوودارەکان خەڵک زۆر بەکاریان دەهێنێت بۆ خواردن، واتە سەرچاوەیەکی وزەی زۆریان تێدایە. کەڕوە پاڵپشتیەکان سێیەم جۆری کەڕوەکانن. کەڕوە پاڵپشتیەکان لەو کەڕوانەی کە بە قارچک ناسراون، ئەو کەڕوانن کە خەڵک بە زۆری لە بەهاراندا کاتێکە وەرزی بەهار دێ دەچن دەزەکەن بە کۆکردنەوەی کەڕوە پاڵپشتیەکان. بەڵام ئەو کەسانەی کە کەڕووی پاڵپشتی دەخۆن پێویستە شارەزایەکی زۆریان هەبێ لە بواری کۆکردنەوەی کەڕوو، چونکە هەندێک لە کەڕوە پاڵپشتیەکان ژەهراوین و بۆ خواردن بەکار نەهێنن. ئەم کەڕوانە بە ڕێگەی توخمانە زۆر دەبن. لە ژێر کڵاوەکەیاندا سپۆر هەیە. ئەم سپۆرانە گەشە دەکەن و دوبارە دەبنەوە کەڕوویەکی پاڵپشتی. کەڕوە ناتەواوەکان ئەمانیش جۆرێکن لە کەڕوەکان. ئەم کەڕوە ناتەواوانە بە ڕێگەی ناتوخمانە و توخمانە زۆر نابن. ئەمانە زیانێکی زۆر بە مرۆڤ دەگەیەنن، بەتایبەتی ئەو وەرزشەوانانەی کە یاری دەکەن بەهۆی کەڕووی ناتەواوە زۆر جار قاچەکانیان تووشی برین و زامێکی زۆر دەبێت. بە هەمانشێوە کەڕوە ناتەواوەکان سوودێکیش بە مرۆڤ دەگەیەنن. ئەویش بۆ دروستکردنی دەرمانێک کە پێی دەوترێت پەنسلین. پەنسلین جۆرە دەرمانێکە کە بەکار دەهێنرێت بۆ کوشتنی بەکتریا و ڤایرۆسەکانی تر. ئاشانەکان ئاشانەکان بارستایەکن لە قەوزە و کەڕوو. پەیوەندییەکی سوودگۆڕینەوە لە نێوانیاندا هەیە و پێکەوە گەشە دەکەن لەسەر تاوێر و درەختەکان. ئاشانەکان ئەمانە لە ئەنجامی یەکگرتنی قەوزە و کەڕوو، ئەنجامی یەکگرتنی قەوزە و کەڕوو دروست دەبن. ئەم ئاشانانە زۆرجار لەسەر تاوێرەکان گەشە دەکەن، زۆرجار لەسەر درەختەکان گەشە دەکەن.
عشان كان لبيني قوزو كروكان بيوندية كي كبيدو ترى بيوندية سود غورينوا كروكان ديوارة شخاني بهز يعني ام ديوارة خانة ببورن كروكان ديوارة شخاني بهز يعني ام ديوارة خانة وادكات او لا قوزا كان دا وشك نبت قوزا كان لرقيت تشكي خورا وخوراك برهم دهنن كروكا خوراك كيلي وردك نبه هماشيوش كروكا وادكات اوي قوزكا لخانه كان دا وشك نبت ام اشان انا زور زار انزيم يقدر ده كان بسر تاويرك تاويرك وردو خاش نبت كاتك اشان كان دمرن لدرزي تاويرك دسنو ناوخاك ودوبارا دبنوا خوراك بوخاكك تی بس کاروکان دکرین بچوار کمالوا تبریتین لا کارو فیدگوه کن کارو تورکیه کن کارو پاپشته کن کارو ناتواه کن کارو فیدگوه کن جورا کروی کن لسر نانو میوگشه دکن کارو تورکیه کن جورا کروی کن برگی تخمانو ناتخمانه زور دبن اشن برزدائه که لقوزو کرو پیواندی سودگوری نوا لنیوانیان ده هیا کارو ناتواه کن دبنه های نخوشی لروکو یعنی ورنده